لەگەڵتان بەردەوامین. ئەو کەسانەی دار و درەختیان هەیە، خزمەتی دار و درەخت ئەکەن، باخیان هەیە لە حەوشەکانیانە، لەوانەیە باخی بچووکیان هەبێ، ئەزانن لە پڕۆسەی خزمەتکردنی دار و درەخت قۆناغێک هەیە پێی ئەڵێن ڕشاندنی زستانە. جا ئەم ڕشاندنی زستانەی تر قۆناغەکە دەستی پێکردووە، ئەو کەسانە ئەزانن ئەبێ ئەم ڕشاندنەیان بۆ ئەنجام دابێتن بۆ دار و درەختەکانیان، بەڵام بە چ شێوەیەکە، شێوە دروستەکە بە چ شێوەیەکە، ئەمە بابەتێکە. میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە بەڕێز عەلی حامید ئەندازیاری کشتوکاڵی زانیاری زیاترتان پێشکەش ئەکا. کاک عەلی گیان سڵاوت لێبێ، زۆر زۆر بەخێر بێی. ئەزانین ڕشاندنەکە دەستی پێ کردووە، لەوانەیە تر ڕوو لە کۆتایەکانی بکا، بەڵام کاتە دەقیقەکەی، کاتە دروستەکەی ئەبێ لە کەیەکا بێ؟ ئەسڵەن پێمان بڵێ ڕشاندنەکە مەبەست لێی چییە؟ زۆر سپاس بۆ ئێوە، بەینتان باش و سپاس بۆ تەوەرەکەتان. بە کاتێک باسی ڕشاندنی زستانەکەن یاخود بڵێن ڕەشی سوباتیەکەین، زانیاریکی تەواو بخەینە ڕووی بۆی بزانین ڕەشی سوباتی چییە. کاتێک ڕەشی سوباتی ناوەبین کردارێکە یاخود چالاکیەکە بۆ ئەو دارانە یاخود بۆ ئەو بێستانە کرێت کە وردە وردە دەچنە فترەی متبوونەوە سکوونەوە تا ڕەشی شتوی واتە ئەچینە سستانەوە و دارەکان وردە وردە گەڵاکانیان دەوەرێت و تەواو ئەچنە سوڕی متبوونەوە ئیتر بە بێستانەکان بێت یاخود دارە دارستانەکان بێت و چەند ڕێگەیەک هەیە بۆ ئەوەی وردە وردە دەستکەین بە ڕەشکردنەکە و کردارەکە. واتە زۆر جار هەیە بێستانەکان پێویستەکە هەڵپاچینێکیان بۆ بکەین بە پێی پێویستی ئەو جۆرە دارە یاخود ئەو بێستانی کە پێویستە لە بێستانەکەدا هەبێت. وردە وردە دوای ئەوە دێین ئەو شوێنانی کە بڕیومان هەڵپاچینمان بۆ کردوون تەعقیمیانەکەین و دایان دەپۆشین بە جۆرە سەمغێک بۆ ئەوەی هیچ نەخۆشیەک یاخود هیچ عملیەکی نەخۆشی یاخود ڤایرۆسی یا بەکتری نەچێتە ناو دارەکانەوە و لە دوایدا دارەکان ئامادە ئەکەین بۆ ئەو ڕەشەی کە پێویستە بکرێت بەو دەرمانی کە پێویستە بۆ ئەو جۆرە نەخۆشیە و یاخود بۆ ئەو جۆرە مێرووەی کە لەناو بێستانەکەدا بوونی هەیە و ڕێگری کردن لێی. باشە ئەوەی کە بەکاری ئەهێنن بۆ نمونە بۆ دارەکان درمانێکی تایبەتە یاخود چیە؟ کاتێک باسی کردارەکە ئەکەین چەند مادەیەکی کیمیایی هەیە کە پێویستە بەکاری بێنین لەبەرئەوەی ئێمە لە وەرزی زستاناین پێویستە ئەو جۆرە مادەیە لەگەڵ ئەو موبیدەیە یاخود ئەو مادە کیمیاویانەی کە پارێزگاری لە جۆری دارەکە ئەکا لەو نەخۆشە مێروەکان بێ بەکتریاکان بێ یاخود کەڕوەکان بێ پێویستە بەکاری بێین و گرنگترینیشیان ئەو جۆرەی نەخۆشەکە دیاریەکە واتە ئەو کەسە پسپۆڕێک کە یەتە ناو بێستانەکە یاخود دارەکە دەبینێت پێویستە جۆری نەخۆشەکە دیاریکە بۆیە جۆرێک دەرمانی بۆ بەکاربێت کە تایبەت بەو نەخۆشە بێت لە کردارەکە تاکە زۆر مهمە بەکاری بێنین زەیتێکی شتویە وەکو مادێکی زەیتیە گیراوەیەکە یاخود بە بۆدرە هەیە بە ڕێژەیەک لە ڕێژەکان تێکەڵیەکەین لەگەڵ ئەو ڕێژە گیراوەی ئاوە یاخود ئەو مەوادەی کە پێویستە بەکاری بێنین بۆ ئەو جۆرە نەخۆشیە ئەمەش سوودەکەی چییە؟ کاتێک ئێمە ئەو ڕەشە ئەکەین لە فەترەی زستانە یا لە فەترەی پاییزە یاخود کاتەکەی دیاری کەین ئەتوانین بڵێین لە کۆتایی پاییزە وردە وردە گەڵای دارەکان ئەوەرێ تا دەگەینە مانگی یەک تا کۆتایی مانگی یەک کە ئێستا لە کۆتایەکانی مانگی یەکاین ئەزانین باران بەفر سەرما ڕەشەبا ئەوانە ڕوئەیات ئەم زەیتە ئیشی چییە؟ ئەم زەیتە دەبێتە هۆی لە خۆگرتنی ئەو مادە کیمیاییە کە تێکەڵ کراوە لەگەڵ ئاوەکەیا و کاتێک ڕەشی دارەکە ئەکەین یاخود ڕۆکەکە ئەکەین ئەو زەیتەوە ئەکات بمێنێتەوە بەسەریا لەبەرئەوەی کاتێک بارانە بارێ ئەگەر هاتوو ئەو زەیتە بەکارنێنین ئەو مەوادە کیمیایی کە بەکارێ لەگەڵ بارانەکە ئەشۆرێتەوە واتە تۆ هیچ سوودت نەبینیوە لەو مادە کیمیایە یاخود لەو موبیدەی کە بەکارت هێناوە ئەو مادە زەیتیە زەیتی شتوی یاخود زەیتێکی ئەندامیە بە ڕێژەیەک لە ڕێژەکان تێکەڵی دەکرێت و لەگەڵ ئەو مادەی کە پێویستە بۆ ئەو جۆرە نەخۆشیە تێکەڵی دەکەین و ڕەشی دارەکانی دەکەین دەبێتە هۆی ڕاگرتنی ئەو موبیدە و هێشتنەوەی بەسەر دار و لق و پەل و ئەو ڕۆکەی کە ڕەشمان پێ کردووە. زۆر باش ناوچەکان دەورێک بینێ لە ڕووی کە بۆ نموونە ناوچەی جوگرافیایی ئەمە بەرزە ئەمە نزمترە ئەمە گەرمە ئەمە ساردترە. بالضبط کاتێک باسی بێستانەکان بکەین ئەو شوێنانەی کە لە شوێنێکی کوێستانیا یاخود لە شوێنەکانی گەرمیان و شوێنە گەرمەکاندا هەیە ماوەکەی دەورە بینێت واتە یاخود ڕێژەکەی دەورە بینێت یاخود کاتەکەی دەورە بینێت و لە هەمووی گرنگتر ئەوەیە کاتێک ئەم کردارە بکەین پێویستە بە هیچ شێوازێک ڕەشەبا نەبێت یاخود بارانبارین نەبێت یاخود هیچ کەش و هەوایەکی نالەبار نەبێت. کاتێک تۆ ئەم عەمەلیە ئەکەی ئەگەر هاتوو باران بوو واتە تۆ هیچ تەئسیراتێکی ئەوتۆی نابێت هەرچەند ئەو مادەی بەکاربێنی لەگەڵیا بەڵام تەئسیراتێکی ئەوتۆی نابێت بۆ کوشتنی مێرووەکان یاخود بۆ کوشتنی ئەو فطریاتە یاخود ئەو بەکتریای لە دارەکە یاخود ئەگەر هاتوو ڕەشەبا بێت. ڕەشەبا بێ کاتێک تۆ ئەو کردارە ئەکەی ڕێژەیەکی کەمتر بەر دارەکە ئەکە ئەوەی بە بە ڕەشەبا ئەیبا ئەڕوا یاخود زۆر جارێ بەر لەش دەکەوێ یاخود بەر ئەو دارە ئەکەوێ کە پێویستی نییە ئەو مەوادەی پێوە بێت دەبێتە هۆی لەوانەیە زیان گەیاندن یاخود پێویست نەبوون ئەو ڕۆکانەی کە پێوەیەتی. ئەڵێی نابێ لە کاتی بوونە بەفر و باران بارینەکە بێ چەند ڕۆژ بۆ نموونە تۆ مەجالت هەیە ئەم ڕشاندنە ئەنجام بەی ئینجا ئەگەر باران باری بەفر باری کێشەت بۆ دروست نابێت؟ کاتێک کە تۆ عەمەلیەی ڕشاندن ئەکەیت پێویستە 24 سەعات 24 سەعات کەش و هەوا گونجاو بێت واتە لەم 24 سەعاتەیە بە هیچ شێوازێک شۆردنەوە باران بارین بەفر ڕەشەبا لەو ناوچەیەدا ڕوونەدات هەتا تۆ پێشتر ئەبێ کەش و هەوایەکی تەواوت متابعە کردبێت بۆ ئەو بێستانت بۆ ئەو ناوچەیەت بۆ ئەوەی ئەو عملیە بکەیت ئەمەش هەروەک چۆن باسمان کرد ئەو زەیتە ئیسفادەی هەیە و ڕاگرتنی ناو لق و پۆپەکان هەروەها ئەگەر هاتوو مێروەکان کاتێک گەراکانیان لەناو لق و پەلی دارەکەدا دەهێڵنەوە ئەم مادە زەیتە دەبێتە هۆی ئەوەی کە بەوانیشەوە بنووسێت و نەیەڵێت بۆ ئەوەی ئەو مێرووە یاخود ئەو ڤایرۆسە یاخود ئەو سپۆرانەی کە لەناو لقی و پەلی دارەکەدا هەبێت گەشە بکەن بۆ کاتی بەهار و لە فەترەی گەشەیاندا گەشە بکەن و زیان بەو دارە بگەیەنێت و بێتە هۆی لەناوچوونی. باشە کاک عەلی ئەم ڕەشاندنە بەپێی جۆری درەختەکان ئەگۆڕێت بۆ نمونە درەختێک بەردارە درەختێکیش هەر ئاساییە بۆ نمونە ئێستا کۆمەڵێ دارمان هەیە گەر باسی بکەی داری بەڕوو خۆی لە سروشتی خۆیان هیچی نەویستووە و ماشەڵا دارێکی زۆر زۆر بەهێزیشە بۆ هەموو جۆرە دارەکان ئەبێ بەپێی جۆری دار و بەرداریەکەی ئەم ڕشاند ناگۆڕێ؟ بالضبط پرسیارەکەت زۆر لە جێی خۆیا بوو کاتێک ئێمە باسی نەخۆشیەکان بکەین چونکە ئەم ڕەشکردنە ئێمە ڕێگرنە لە نەخۆشی لە هەمووی گرنگتر کاتێک ئێمە یاخود کەسێکی پسپۆر دەچێتە بێستانێکەوە یاخود کەسێک پێی دەڵێ بێستانەکەم ئەو کێشەی هەیە یەکەم شت دەبێت بچە بێستانەکە ببینێت بۆی بزانێت جۆری نەخۆشەکەی چییە فطریە واتە کەڕوەکانە یاخود بەکتریە یاخود مێرووەکانە یاخود ڤایرۆسیە لەسەر ئەساسی ئەمە جۆرە دەرمانەکەی بۆ دیاریە کات واتە لەوانەیە لە دارێک لە دارەکان تووشی مێروو بووبێت دارێک لە دارەکان تووشی فطریات بووبێت دارێک لە دارەکان تووشی بەکتریا بووبێت و جۆری نەخۆشەکانیش دەورە بینێت وەکو دەرمان دەرمانی عاممان هەیە واتە ئەتوانین جۆرە دەرمانێ بەکاربێنین کە موبیدێکی عامە بەڵام تەئسیراتی نابێ وەکو ئەوەی کە تۆ موبیدێکی موختەس بەکاربێنی بۆ ئەو جۆرە نەخۆشیە وەکو وایە تۆ بە نمونە بینەوە نەخۆشیەکی تایبەتت هەیە تۆ بڵۆی حەبێکی سەرێشە بخۆی بڵێی چاکە بم لەوانەیە موسەکینت باتێ بەڵام چارەسەری نەخۆشەکەت نەکا لە نەخۆشی مێرۆکان و یاخود بەکتریاکان ڤایرۆسەکانیش وایە کاتێک جۆری نەخۆشەکە دیارەکەی لە سا 50 لە سا هەشتای تۆ چارەسەرەکەت پێکاوە ئەزانی چ جۆرەک مادەیە بەکاربێنی و ئەوانەی کە زۆر زۆر با مادەکان کلۆربایفۆرسە و سایبەرمیترینە کە زۆر زۆر باون و بۆ زۆرینەی نەخۆشەکان توانین بەکاربێنین بۆ فطریاتەکان بۆ بەکتریاکان بۆ مێرووەکان کە توانین بڵێین چارەسەرێکی تەواوی هەیە و جۆرە بێستانەکان جۆری دارەکانی بێستانەکاش ئەگۆڕێ بۆیە سێومەنەکان جۆرێکی تایبەتیان هەیە بۆ نە نەوات حەجەرەکان قۆخ و قەیسی جۆرێکیان هەیە بۆ نە هەنار و هەنجیر و ئەوانە ئەو جۆرەن چونکە نەخۆشەکان ئەگۆڕێن نەخۆشی مێروویەک تووشی دارێک ئەبێت تووشی دارێکی تر نابێت ڤایرۆسەکان بە هەمان شێوە بەکتریاکان واتە لە دارەکانەوە حتا بەرگریشیان جیاوازە وەک کاکە سەرکۆش ئاماژەی پێکرد کاتێک باسی بەڕوەکانەکەی ئەتوانین بڵێین داری بەڕوو یەکێک لەو دارانەی کە توانین بەرگریکی باشی هەیە بۆ نەخۆشیەکان چەند دارێکی تریشمان هەیە بەرگری هەیە بۆ نەخۆشیەکان کە وەکو تەبیعەتی مرۆڤەکان یاخود بڵین دارەکانی جا سەوزایەکان زیندەوەرن واتە ئەنتیبایۆتیکی خۆیان هەیە کاتێک نەخۆشیەک دەچێتە ئەو دارەوە بەقەت خۆی ئەنتیبایۆتیکی هەیە دژی ئەو نەخۆشە بێت و دارێک بۆ دارێک تریش ڕێژەی و ئەنتیبایۆتیکە ئەگۆڕێت و توانای دارەکەش ئەگۆڕێ بۆ نەخۆشەکان. کاتە وتت لە ڕاستیا ئەم ڕشاندنە بۆ ئەوەیە کە لە بەرامبەر ڕێگری کەی لە نەخۆشیەکان یاخود ئەگەر هاتوو نەخۆشیەکە بوو نێڵی لە ساڵی داهاتوو لە فەترەی گەشەی دارەکەدا لەسەری هەڵبات. باشە جا ئەگەر ئەبێت بۆ نموونە دارێک ئەمساڵ هیچ نەخۆشیەکی نەبێ و لەم کاتە چی ئەکەن هەر ڕشاندنەکە پێویستە؟ بالضبط تۆ ڕشانەکە کاتێک بێستانێکت هەیە یاخو شوێنێکی گشتی دێ یاخو باخچەکان ئێمە وەکو بەڕێوەتی باخچەکان لە زۆرینەی باخچەکانمان یاخود شوێنە گشتیەکانمان ئەم ڕەشەمان ئەنجام دا و مانگێک پێش ئێشەر ئەنجاممان دا وردە و دەسەر لە کۆتاییان چکە لە مانگی ترەکەینە کۆتایی مانگی یەک بۆ دوو هەنێ دار هەیە گەشە ئەکات واتە لە مانگی دوو بەرەو سەر و کێشێکی ینی سوودێکی ئەوتۆی نابێ ڕەشەکە بکەی ڕەشی سوباتیمان مەبەستە ڕێگریکردنەکە چییە بۆ ئەوەی کە تۆ. ئەگەر هاتوو نەخۆشییەک لەسەر دارێکیش هەبێت کە تۆ ئەم ڕەشەی بۆ ئەکەی بۆ بێستانەکەت ئەگەر هاتوو لەسەر ئەم دارە هەبوو بۆی نەگوێزێتەوە بۆ دارێکی ساغ یاخو لە شوێنێکی گشتیدا بۆیە گەر هاتوو تۆ لە دارێکیشا نەخۆشیت هەبوو یا نەخۆشیت نەبوو هەرچەند ڕێگریش ئەبێت لە تووشبوون بەو نەخۆشییە و ناژێڵێ ئەو نەخۆشیەی کە لەسەریەتی گەشە بکات لە وەرزی گەشە و لە وەرزی بەهاردا بێتە هۆی دروستکردنی نەخۆشی لەسەر ئەو ڕوەکە. زۆر باشە زۆر کات پرسیاری ئەوە دروست ئەبێ کاک عەلی ئەڵێ بۆ نمونە و کەسەی کە کۆمەڵێ درەختی بەرداری هەیە ئەڵێم ڕەشاندنە کە کۆمەڵێ دەرمانی کیمیاییە ئەیکەی بەم درەختەوە دوایی ئەڵێ گرفت بۆ بەرەکە دروست دەکات لەوانەیە خراپ بێ بۆ بەکارهێنانی ئەمانەی ڕوونکردنەوەمان بێتێ ئایا دوایی کاریگەری ئەم چەوریە و ئەم دەرمانەی لەسەر درەختەکەیە کاریگەری لەسەر بەروبوومەکە بەجێڵێت؟ بە نسبەت موبیدات کاتێک بەکاریانین کەم تا زۆر ئەتوانین بڵێین مادەی کیمیایین و زۆر جاریش هەیە کە شەریکات دروستیەکات چەند جۆرێک موبیداتمان هەیە موبیداتی جیهازیمان هەیە واتە ئەچنە ناو ناو بڵین شانە و خانەکانی ڕۆکانەوە هەیە بەس سەحیە واتە لە کاتی پێویستدا ئیشی خۆی دەکات و لە کاتی شۆردنەوە یا نەخۆشەکە نەما توانین بیشۆیتەوە هیچ تەسیراتی نابێت لەسەر دارەکە بزەبت بەڵام بە عام باسکەین تەئسیراتیان لەسەر دارەکان نابێت وەکو بۆ نە تۆ موبیدێکت یاوە بە دارێک و لە وەرزێک لە وەرزەکان وەرزی بڵین باسی ڕەشی سوباتی کەین کاک کە ئەم کاتە کردومانە بۆ بێستانەکانمان کاتێک ئەچێتە فترەی گەڵاکردن یاخود فترەی لە هاوین و وردە وردە لە هاویندا بەردەگرێت تەئسیراتەکەی وردە وردە کەم ئەبێتەوە چونکە تەبیعەتی ڕۆکان وایە یاخود ئەو موبیدەی کە دروست ئەکرێت بۆ ماوەیەکی دیاریکراو ئیشی خۆی ئەکات لە دوای وردە وردە ئەو ئیشەی لە دەست ئەیا واتە لە لەو ماوەیە لە ماوەی هەفتەیەکە یا 24 سەعاتە یاخود دوو هەفتەیە ئیشی خۆی ئەکات لە دوای ئەوە تەئسیراتێکی ئەوتۆی نابێت بۆ ڕۆکەکە یاخود بۆ ئەو بەرە یاخود بچێتە ناو گەڵاکانی و کاتێک تۆ دەستی لێبەی موشکیلەت بۆ دروست کات لە ماوە بەڵام لە ڕاستەوخۆدا لەو کاتەیە تۆ بە ئەگەر هاتوو لە فەترەی بەرکرد بەری دارەکە بێ ترێکان بێ یاخود سێوەمەنیەکان بێ تۆ ڕەشێکی پێوەکەیت و یا لێکی تۆ بیخۆی بزەبت لەو کاتە تۆ سەتحی بەرەکە ئەو مەوادی پێوێت لەوان تەسیراتی بۆ تۆ هەبێ بەڵام ناچێتە ناو بەرەکەوە تۆ تەسیراتی سەر سەتحی ئەوەت خواردووە یاخود بە شۆردنەوە پاک بزەبت بە شۆردنەوەیەکی باش واتە لە ناو سێوەکەدا نییە لەسەر سەتحی سێوەکە هەیە لەسەر سەتحی هەنارەکە یاخود هەنجیرەکە واتە تۆ کاتێک ڕاستەوخۆ ئەی خۆی بەبێ شۆردنەوە ئەوە تۆ ئەوە ناگا کە مەوادەکە لە ناو بەرەکەیە تۆ لەسەر سەحێتی نەو شۆردۆتەوە بەڵام تەسیراتێکی بڵین ژینگەی لەوانەیە کەم تا زۆر هەبێ بەڵام تا توانا تا پێویست نەکات تا نەگاتە حاڵەتێک لە حاڵەتەکان تا دووربین لێیان هێشتا کەمە لەبەرو بمانەوە نەمانەوە مەوادی کیمیاوین تەسیراتێکی سلبیانە هەرە هەیە بەڵام تۆ لە کوێ ئامانجێکی باشی پێ پێکی لە ماوەکی کەمدا؟ لە کوێ تۆ واز لە موبیدە کیمیایانە بێنی بۆ ئەوەی لەبەر خاتری ئەوەی بڵێی دا بێستانەکەم یاخود بەری بێستانەکەم تێگەچێ یا خراوێ لەواتە دوولایەنەیە ئەتوانین بە ڕێژەیەک لە ڕێژەکان بەکاری بێنین و لە ماوەیەکی دیاریکراودا و لە کاتی پێویستیدا. زۆر باشە جا کاک عەلی لەگەڵ ڕشاندنەکە کە تر ئێستا بە قسەکانی جەنابت لە کۆتاییەکان یان هیچ لە ئێستایا ئیش و کارێکی تری باغداری کشتوکاڵیمان هەیە بۆ ئەم وەرزە؟ باغداریمان وردە وردە تر بە جۆری بێستانەکان دەورە بێ ئێستا بۆ نمونە گەر بێستانە سێومەنیەکان یاخود ئەو بێستانانەی کە تەواو گەڵاکانیان وەریوە و فەترەی گۆپکەکردنیان وردە وردە هێشتا گۆپکەکانیان تەق ئەتوانین ئەگەر هەر بێستانێک هەڵپاچینی بۆ نەکراو ئەتوانین هەڵپاچینێکی بۆ بکەین بەڵام هەڵپاچینێکی زانستی نەک تۆ بێستانت هەیە ئەوێ بزانی بێستانەکەت بۆ ساڵی ئایندە چەند بەرت باتێ ئەگەر بۆ مەسلەی بەردان و بۆ مەسلەی جوانیە جیاوازە بۆ مەسلەی بەردان و بتەوێ بەرێکی باش بازێ جۆرە هەڵپاچینەکە دەورە بینە بەڵام بۆ مەسائیلی ئەو بێستانانی کە نەوات حەجەریەکان واتە ناوکە ڕەقەکان وەکو قۆخ و قەیسی و گێلاس و ئەوانە وردە وردە ئەبێ تۆزە لە هەڵپاچین دوورکەوینەوە چونکە وردە وردە ئەوان گۆپکەی بەرەکانیان پێش گەڵا ئەتەقێ واتە ئەوەی جیاوازیان ئەکا لەگەڵ بێستانەکانی ترا ئەو بێستانانەی کە بۆ نە قۆخ و قەیسی و نەوات حەجەرەکان بە عام تەبیعەتیان وایە کە گۆپکەی بەرەکانیان پێش گۆپکەی گەڵاکان ئەتەقێ واتە یەکەم جار گوڵی بەرەکان ئەگرێ وردە وردە لە دواییدا گۆپکەی گەڵاکان ئەکرێتەوە واتە ئەبێ ئاگامان لێی بێ کاتێک هەڵپاچینیشمان هەر بۆ کرد هەر ئەبێ ئاگامان لەو گۆپکانە بێ کە وردە وردە لەسەر لقی دارەکان دروست بوون بۆی ئەگەر هاتوو تۆ ئەو لقەت بڕی یاخود هەڵپاچی دڵنیاتەکەمەوە بۆ ئەم ساڵ بەرت نابێ واتە بەس گەڵایەک دروستەکات و بە هیچ شێوازێک بەرت نابێ واتە تۆ ئەو دارەت سەقەت کردووە و لەبەرت خستووە بۆ ساڵی ئایندە ئەگەر هاتوو بەرت باتەوە بەو ڕێژەیەش ناتداتەوە لەبەرەوە پێویستە ئەو ئیشانە بکەین پاکردنەوە لابردنی ئەو لقە شکاوانە. و هەروەها تەعقیم کردن یان خوڕەشی سوباتی کە وردە وردە لە کۆتایەکانە و و هەروەها کێڵانێکی پێویست ئەگەر بکات و ئامادەکردنی سیستەمی ئاودێری بۆ ئەو بێستانەی کە وردە وردە ترەچینەوە بە و و هەروەها سەمادکردن ئەمانە هەمووی پێویستە لەم کاتەیا بکرێت لەگەڵ باران بارین و هێشتا وەرزی باران ماوە تەواو تەواو گەشەیەکی باش هەیە بەو دار و بێستانە و لە فەترەی گەڵاکردن و بەرکردنیدا قوتێک و توانایەکی باشیان. زۆر باشە ئێسا بینی زۆر کات هاوڵاتیان لە نێو باخەکانیانا یەکێک لەوەی کە ڕێژەی زۆریە مێوی زۆر هەیە جا مێویش وابزانم لە دوو وەرزا ئەبڕێ لە بەهاریشا و لە پاییزیشا ئەم شێوازی بڕینە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە هەم مێوەکە ساڵێکی داهاتوو بە باشی گەشە بکات و بەرەمێکی باشی هەبێ و هەم بشتوانی تۆ بە شێوازێ مامەڵەی لەگەڵاکەی کە وشک بوون ڕوونەیە. مێو ئەتوانین بڵێین یەکێکە لەو میوانە یاخو بڵێ لەو دارانەی کە زۆر زۆر کەسێکی پسپۆڕی ئەوێت یانی وەکو دارەکانی تر نییە بتوانی بڵێین هەڵپاچینێکی تەواوی بۆ بکەم یا جوانکاری مێو کەسێکی پسپۆڕ نەبێت لەوانەیە بێتە هۆی زڕکردنی مێوەکە واتە لەوانەیە بە ساڵێ دوو ساڵی تریش هێشوێک ترێت نەیاتێت تەنها گەڵات باتێ لەبەرەوە کەسێکی ئەوێ پسپۆڕ بێت بزانێت ئەو لقانە ئەو گۆپکانی کە هێشوەکان دروستەکە لە چ لقێکەوە دروستەکە لە چ شوێنێکە دروستەکە بۆی هەڵپاچینێکی بۆ بکە هەڵپاچینێک بێت نەبێتەوە لە دەستدانی بەرەکەی یاخود تەخیرکردنی بەرەکەی و باشترین هەڵپاچینیش بۆ مێوەکان لە کۆتایی پاییزا بکرێت یاخو پاییزا بکرێت یا زۆر زۆر ئەگەر هەر فریای نەکەوتی لە مانگی دووە بکرێت پێش ئەوەی بێژەوەی بگاتە پانزەی دوو یاخود بەهاری خۆمان کە بستوێکی سێ دەست پێکات واتە توانین لە پاییزا بیکەین لە سەرەتای مانگی دووشا بیکەین بەڵام باشترینیان لە پاییزا باشترە بکرێت و کەسێکی پسپۆر بیکە بۆ ئەگەر هاتوو بۆ بێستانێکی ترێ هەیە نەبێتە هۆی لە دەستدانی بێستانەکەی چونکە زۆر نمونەمان هەیە ئەوەی ڕوویاوە بە حساب کەسێکی پسپۆری بردوتە بێستانەکەیەوە بەڵام وای لێ کردووە ساڵی ئایندە هیچ هیچ بەرهەمی نەبووە یعنی بەداخەوە بۆیە ترێ زۆر زۆر مشکلەیە هەڵپاچین و جۆری هەڵپاچینەکەش و جۆری تەربیەکردن و خزمەتکردنەکەشی زۆر زۆر تایبەت. زۆر باشە باست کرد وتت سەماد لێدانیشە وایە ئەم وەرزە؟ بەڵێ. ئەمەیان بە چ شێوەیەکە کام یەک لە سەماد و پەینەکانە؟ سەمادەکان ئەگەر هاتوو تۆ ئەنواع سەمادمان هەیە بۆ نە سەمادمان هەیە قوت بە بەرەکەی دەدات واتە تۆ بێستانێکی بەری دێ واتە ئەبێ زیاتر ئەو سەمادانە بەکاربێنین کە زیادکردنی بەر و جوانکردنی بەر زیاد دەکا و مەجموعەی سەوزاییەکانیش ئەوەی کە بۆ نە بەس بۆ جوانکاری بێ بۆ دارە جوانکاریەکان بێت جۆرە سەمادێکی تر بەکارین بەڵام على الأکثر NPK مان هەیە بە ڕێژەیەک لە ڕێژەکان ئەتوانین بەکاری بێنین واتە لە شوێنە دوکانە زراعیەکاندا هەیە ئەوەی کە بێستانی هەبێت سەردانیان بکا و هەر بڵێ NPK یاخود هەر زۆر زۆر هین نەبوو بەس پی بەکاربێنە یاخود کەیەکەی بەکاربێن ئەتوانێ بەڵام بۆ مجموعەی ئەوی کە بەری نەبێت بەس مجموعە سەوزاکە ئەتوانین بەس یۆریاکە بەکاربێنێ ئێنەکە بەکاربێنێ بەڵام ڕێژێک لە ڕێژەکان سەر ڕێژەیە 15 بە 20 15 هەیە 25 بە 25 بە 25 هەیە واتە ئەمە ڕێژەی یۆریا و پیکەی و فۆسفاتەکە دیارێکات بۆ ئەو پێویستی کە پێویستە لە بێستانەکەدا وە جۆری دارەکەش پێویستەکەی چەنە بەڵام لە هەمووی مهمتر ئەبێ ڕێژەکەی زۆر زۆر ئاگاداربی لەبەرەوەی ڕاستە مەوادێکی کیمیاییە مەوادێکی توانا و گەشە ئایا بە دارەکانمان بێستان بەڵام لە ڕێژێک لە ڕێژەکان زیاتر بەکاری بێنین و لە کاتی خۆیان نەبێت دەبێتە هۆی سووتانی ڕەگە و لەوانی زۆر جۆر بێستانەکەش هەمووی لە دەست بەین بەهۆی ئەو مەوادە کیمیایەوە. باشە کاک عەلی لەگەڵ کێڵانە کە باست کرد ئێستا کاتی کێڵانە لەبەرئەوەی ئەو زەویە جارێکی تر زیندوو بێتەوە و بتوانن پێکهاتەکان جارێکی تر بۆ ئەو درەختە سوودی هەبێ یاخود چ کاتێک پێویستە بیکێڵیت؟ بزەبت بەڵام کێڵانە بێ کاتێک بکرێت بۆ نە ئەگەر ئەم هەفتەیە باران ئێستا ئەمە عەرز تەڕێ بزەبت ئێستا عەرز تەڕە ئەگەر بۆ نە هەفتەیەک دوایەوە یا 10 ڕۆژ دوایەوە هەستەکەی عەرز تەواو تەواو وشک بۆتەوە کێڵان بکە یاخود نەرمیشی پێوە دیارە زۆر بزەبت یەکەم ناوێ بە کەرسەک دووەمیش ئاڵوگۆڕکردنی هەوا و ئەو مەوادانەی کە لەسەرەوە باشترە و کاتێکیش باران ئەبارێت ئەو قوڕاو و لیتەیە دروست ناکات بەڵام ئێستا حاڵی حازر ئەتوانین بڵین کاتی کێڵانە بەڵام بەو مەرجەی فەترێ بی بە بێستانەکەت یاخو بە باخەکەت بۆی هیچ نەبێت بە کوردەوارێن دەڵە کزر بێتەوە خاکەکە ئنجا بە خاکەناز یاخو بە مەوادێکی کێڵان ئیتر تراکتۆری بچووکە یاخود تراکتۆری گەورە بچێتە ناو بێستانەکەتەوە ئەتوانی بیکێڵی بەڵام لە کاتێکا باران و قوڕولیتە نەبێت یا لە پێشتری یا لە دوای بە ماوەیەک لە ماوەکان بۆ ئەوەی ئەو کێشەیەت بۆ دروست نەکات کەرسەک و قوڕا و لیتە و بێستانەکەت هەر مەنزەرێکی زۆر ناشرینە بێت و هیچ سوودێکیش نابێت. دەستەکانت خۆش بێ زۆر سپاس بۆ تۆ کاک عەلی بە هیوای ئەوەی هەموو کەسانەی کە خاوەنی باخ و دار و. بزانن هۆشیاریان هەبێ لەسەر ئەوەی کە ئەم ڕشاندنە چەند پێویستە و کێڵان و وەروە هەڵپاچینیش کاتەکانی چەند زەرورە. سپاس بۆ ئامادەبوون. سپاس بۆ دەستەکانت خۆش بێت. زۆر سپاس.